وەزارەتی ناوخۆی عراق لەسەر داوای ئەندامێکی ئەنجومەنی نوێنەران داوای دەرکردنی ناسنامە بۆ ئاوارەکانی حەویجە دەکات و ئیدارەی کەرکووکیش بڕیارەکە ڕەتدەکاتەوە. دوای ئەوەی محەممەد تەمیم ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عراق داوای لە وەزارەتی ناوخۆی عراق کردووە ناسنامە و بەڵگەنامە بۆ سەر جەمە و ئاوارانی حەویجە دەربکرێت کە ناسنامەیان نیە و وەزارەتی ناوخۆش ڕەزامەندی لەسەر دەربڕیوە. ئازاد جوباری سەرۆکی لیژنەی ئەمنی لە ئەنجومەنی پارێزگای کەرکووک ڕاگەیاند ئەو بڕیاری وەزارەتی ناوخۆ لەلای ئیدارەی کەرکووک و ئەنجومەنی پارێزگا قبوڵ نەکراوە و ئەوە ئیدارەی کەرکووکە ئەو بڕیارە دەدات، نە وەک داواکاری یاخود پەرلەمانتارێک یان وەزارەتی ناوخۆی عێراق. وتیشی بە هیچ شێوەیەک ڕێگە نادەن ناسنامە بۆ ئاوارەکانی حەویجە دەربکرێت و دوای پرۆسەی ئازادی حەویجەش ئاوارەکان ڕەوانی شوێنەکانی خۆیان دەکرێنەوە. مانتاره به خدمتی کرکوب کار نکو که شو مشکل تدخل لیشی محافظه کرکوکا بکاری بشه اونی من بابنی تو رگان ندین به هیچ کسی ایلا بلا فلتری جنابی پارزگا و اوشتانه بکره او اگر حزکا بید خدمتی هم بکاری شکارکان هم بکار نکو که شو مشکل اوانه ایشی میه ایشی مدیری هجره زایدن نفوس و همو اویش هم بیه ایسا یک پتاقی نبود کتاب من باید کرد پتاق کرد و کی مشکلی او بیاد دستی وردن لش کاری کرکو کاب که نه رونوا اول و آخر تمیم بیا و آقای تمیم مش بلیتی من همیان نیرین و ولد وای جشن و دست پیکان انشالله دوای پروسه آزادی شوند حیجانی رینو.